بەناوی خوای گەورە و میرەبان. خۆشەویستان و ئازیزان لە هەر جێگایەکان سڵاوتان لێبێت. من ئیبراهیم زیادم، پێ خۆشحاڵم جارێکی دیکەش لە پرۆگرامی مایکی پەیام بە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. خۆشەویستان، دەچینە نێو پشووی هاوین، دەرگای قوتابخانەکان داخراون. لەم هاوینەدا دایک و باوکان ڕۆڵیان چییە بۆ ئەوەی منداڵ سوود لە کاتەکانی وەرگرێت، منداڵ خەریکی خوێندنەوە بێت و منداڵان چۆن ئاشنای خوێندنەوە بکرێن؟ من ئەم پرسیارانە لە کۆمەڵێک دایک و باوک دەکەم کە ئەمڕۆ هاتوون بۆ یەکێک لە پارکەکانی شاری هەولێر کە هاوکاتە لەگەڵ ئەوەی منداڵێک کە خۆی خوێنەرە 600 کتێب دابەش دەکاتن. فەرموون لەگەڵمانا بن. بۆچی کتێب دابەش دەکەیت؟ نەمویست ئەو سوودە بەس بە خۆم بگات، ویستم بە منداڵی منداڵانی سەر و تەمەنی خۆم و هاوتەمەنی خۆم بگات. کاتێک تۆ بە خۆت دەرفەتێکی وا بۆ خوێندنەوە ناخوڵقێنی، ناتوانی سەرنجی مناڵەکەت بۆ خوێندنەوە ڕابکێشی. تۆ لە وانەکانی باسی ژینگەی لۆ دەکەی، بەڵام کە دەیبەیە سەیران لەوێ فێری کە ژینگە پیس نەکا. ئێستا کوڕەکەی من کە کتابی دەخینمەوە بە خۆی لە دایکم دادەنیشیتن وچێمیش دەست دەکەم مۆبایل ئەویش مۆبایل لە دەستە. کتابەکەم بەردەوام لای لە ماڵەوە هەر جار و پیتەش بە بیر دێنمەوە بۆی دانەبڕێ. ئەگەر بۆ ئێمە سوودمان پێ ببەخشێ خوێندنەوە، کەواتە دوو جار سوود بۆ مناڵەکە بەخشێ. سلام علیکم، چۆنی؟ باشی؟ لەگەڵ خوێندنەوەیە چۆنی؟ باشم. دەخوێنیەوە؟ چی دەخوێنیەوە؟ هەموو کتابەک. ئەی لە قوتابخانە چۆن بووی؟ زیرەکم وەڵا. زیرەکی؟ ئارە وەڵا. بۆ ئاوا زیرەک بووی؟ وەڵا مامۆستاکان لەگەڵم باشن. ئەی لە ماڵەوە دایک و باوکت چەند هاوکارتە؟ وەڵا ئەوانیش یارمەتیم دەدەن لەگەرم. دەتەوێت ببی بە چی لە داهاتوو؟ دکتۆر. بۆ دەتەوێت ببی بە دکتۆر؟ نازانم. هەر حەز دەکەی ببی بە دکتۆر؟ ئەرێ وەڵا. زۆر باش، کە بوویە بە دکتۆریش هاوکاری خەڵک بکە، یارمەتی خەڵک بدە. بەڵێ. ئەمڕۆ لەگەڵ کێ هاتی؟ لەگەڵ خوشکم داکم بابم. هەموو بەدەست داک و بابیە، یعنی کە داک و باب کوت منداڵەکانیان هان بدەن. ناکرێ ئەتوو منداڵی تەسلیمی کۆرسە چ بکەی یان تەسلیمی ئەوە چ بکەی لە ماڵێ، یعنی یارمەتی نەدەی. دەبێ ئەتوو لە ماڵێ یەکەم کەس دەست یعنی داک و بابەکە بە خۆیان لە خۆیان ڕادەست پێ بکەن. داک و بابەکە کە بە خۆیان کتێب خوێندنەوە بن منداڵەکەش فێر دەبی. ئەگە منداڵەکە داکە و داک و بابەکەش هەر دەست لە مۆبایل و شتێ، وەڵا تەبعەن منداڵەکە هیچ شتێکی فێر نابیتن. لێ دەبی یەکەم جار داک و بابەکە و هیوادارم هەموو داک و بابەک پەرە بە خوێنی منداڵەکانیان بدەن، پەرە بەوەی بدەن کە منداڵەکانیان زیاتر شت بخوێنەوە نەک دەست لە شتی ئەلیکترۆنی بدەن، بۆ نمونە مۆبایل، ئایپاد، ئەتاری، یان هیچ ئەوانە ئیستیفادەچی و هەیە. ناتوانین بڵێین یعنی هەموو شتێکیان لێ بگرن، نا، کاتیان لۆ تەرخان بکەن، کاتیان لۆ تەرخان کەن لۆ کتاب خوێندنەوەی، کاتیان لۆ تەرخان بکەن لۆ گەمە و یاری و ئەتاری، هەتا هەمووی حەدێکی هەبیتن. ئەو کاتەی چۆن ڕێک بخەن؟ ئەها باسی خوێندنەوەت کرد، باسی یاریت کرد، چ کاتێک بۆ یاری باشە، چ کاتێک بۆ خوێندنەوە باشە؟ ئەزانی چۆنە، ئەها منداڵ کاتێک کە هەر شتەک خورتی لێ کرد نایکا. بۆ نمونە هەندێک کات کە دەتەوێت کتابەکەی بدەیت دەڵێ نا یاری دەکەم، خورتی لێ مەکە، چونکە ئەو کاتە کتابەکەشی لە پێش چاو دەکەی ناتوانی شتەکانیش بخوێندیتەوە، یعنی فکریشی لەسەر بابەتەکان نابیتن. بەس ئەها کە تەرلۆی بڵێ، بڵێ پێی بڵێ کە ئەوەندەی بکە ئەوجە کتابەکەی بخوێنەوە، ئەوە منداڵەکەش هێور دەبیتن و هەم هەردووکانیش دەکاتن. یعنی بە زیاتر محاولەی لەگەڵ بکەیت کە کتابەکەی زیاتر بخینتەوە. ها چونکە ئەگە بەخۆشت لەگەڵی دانیشی، بۆ نمونە ئێستا کاکە محەممەدمان وایە، یعنی دەکە ئامۆزای خۆمە، زۆر زۆر سپەی سەڵ بلندم، مامم زۆر زۆر لەگەریتی، ئەها بەخۆی دادەنیشی لەگەڵی، یعنی لە تەمەنەکی زۆر زۆر گچکەوە بەخۆی کتابی لەگەڵ خیندیتەوە، لۆی خیندیتەوە. ئێستا تەبعەن لە هەموو منداڵە ئامۆزاکانی من یعنی کەمتر مۆبایلی لەدەستە. ئاوە. کەواتە گرینگە باوک دایک سەرپەرشتیار لەگەڵ منداڵەکەی دابنیشی، زۆر زۆر کتێبی بۆ بخوێنێتەوە، ڕای بهێنێت تاوەکو ئەویش خولیای کتێبی هەبێت. زۆر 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 ئەوە سەبەبی ڕئیسیە. ئەمە کتاب دەرێنە منداڵی دەڵێن بخینەوە بە خۆشمانەوە لە دیار مۆبایلینە بەخۆ، یعنی زۆر ئەو دیقەتەم دایە. بەس ئەدی ئەگە بە خۆت لەگەڵی بی ئەها تەواو منداڵ کووە، یعنی شتەکی لە تو دەبینی ئەوی دووبارە دەکاتەوە. وەڵا مۆبایلم لەدەست بی، منداڵەکە مۆبایل لەدەست دەبی. ئەم کتابی دانیشم بخینمەوە، ئێستا کوڕەکەی من کە کتابی دەخینمەوە بە خۆی لە دایکم دادەنیشیتن وچێمیش دەست دەکەم مۆبایل ئەویش مۆبایل لەدەستە. سەبەبی ڕئیسی داک و بابە، یعنی فێری بکەن. زۆر باشە، کەواتە پێش قسەکردن منداڵ تەماشای کردار دەکا. بالضبط ئەرێ وەڵی هەمووی کردارە ئەرێ وەڵا یعنی تەمەشای کردارت دەکاتن دەڵێ ئەها بەخۆی یعنی منداڵ ماشەڵای ئێستا منداڵی ئێستا زۆر فکر کراوەن یعنی زۆر جەم لەوەی دەبدەن نە منداڵی ئێستا کە فکریان هیچ نیە مێشتیان لەسەر شتی وەهانێ بەس بەخوا سەبەبی ڕئیسی دایک و بابە ئەگەر داک و بابەکە لەگە منداڵەکەی بی منداڵەکە بەو نەوعی دەردەچی کە داک و بابی دەیەوێ. یعنی کە داک و بابیەوێ منداڵی کتێب بخینەوە کتابی بخینتەوە ئێ تەبعەن دەبی ئەتوو لەگەڵی بی هێواش هێواش سەبر سەبر ئەویش وای لێ دێ بەوەش. لە هاویندا خولەکانی بەهێزکردنی زمان بۆ منداڵ گرینگە یان خولە پەروەردەییەکان؟ یەکەم جار پەروەردە ئەها منداڵ لە تەمەنەکی گچکە پەروەردەکەی فێربی کە گەیشتە مەرحەلەی زمانی کە فکری کراوە زمانی بزانی ئەوجە زمانی فێربی ناکرێ ئەتو پەروەردەکەی لێگەڕی زمانەکەی فێربیتن لەولایە زمانەکەی دەزانی بەس هیچ نە لە کولتور دەزانی نە لە پەروەردەکەی دەزانی. بابزانم لە قوتابخانەیە چۆن بووی؟ بە باش بوو. دەرچووی؟ بەڵێ. ئەی یاخوا هەمیشە سەرکەوتوو بی. بووی بە پۆلی چەند؟ پێنج. پێنج. ئافەرین. نمرەکانت چۆن بوون؟ بە باش بوو. باش بوون؟ زۆر باش. مامۆستایەکانیشت باش بوون لەگەڵت؟ بەڵێ. ئەی لە ماڵەوە دایک و باوکت؟ دایک و باوکم خۆش دەوێتن و باشن زۆر. باشن ئەوانیش؟ زۆر باش. دەتەوێت لە داهاتوو ببی بە چی؟ وای نازانم لە بیرم کردیە. یانی بۆ نمونە نەتگۆتی حەز دەکەم ببم بە مامۆستا بە دکتۆر بە شوفێرێکی سەرکەوتوو؟ دکتۆر. حەزێ بیە دکتۆر؟ زۆر باش. ئەمڕۆ هاتووی کتێب بخوێنیەوە کتێب هەڵبژێری؟ بەڵێ. چ کتێبێک دەتەوێت بخوێنیەوە چیرۆکە؟ چیرۆک بێ. پەروەردە تەنها لە کاتی خوێندندا نییە هەموو کاتێکە و نە بە شەویشە و نە بە ڕۆژە و تەنها برێت منداڵ لە قوتابخانە نا پێویستە ئەمە پەروەردەی نەخێروانیە پەروەردە کە قوتابخانەش تەواو دەبێ دەبێ بەردەوامی هەبێ جا لەسەر دایک و باوک چیا ئەوەیە لەسەر دایک و باوکە دوای قوتابخانە و مناڵانە وایان لێ بکەن کە خەریکی کتێب خوێندنەوە بن پەروەردەیە و ئادابە و هەتا چۆنیەتی گەڕانە لە کۆڵان چی بکەن چۆن یاری بکەن چۆن ڕێزە گەورە بگرن یعنی لەسەر دایک و باب ئەوەیە کە هەمیشە ئاگە لە مناڵەکانیان بی نەک تەنها لە قوتابخانە چۆن بووە و چۆن دەرەجەی بەدەستێناوە و لەگە مامۆستا چۆنەوە بەڵکو دەبی لەگە جیران لە ماڵەوە لە دەرەوە لە سەفەر لە شوێنە گەشتاریەکان یعنی بە بەردەوامی خەریکی پەروەکردنی و مناڵانە بن. زۆر باشە. یەک لە ڕێگاکانی پەروەردەکردن ئەوەشە تۆ دەتوانی لە کاتی گەشتکردن هاتنە دەرەوە چونە پارکێک بۆ ناو ئەمڕۆ لێرەی دەتوانی لەگەڵ ئەوەی لە پارکی چەند ئامۆژگاریەکی منداڵەکەشت بکەی بۆ نمونە زەویەکە پیس نەکا ئەو شتەی لەگەڵ خۆی هینایتی پاک و خاوێنی ژینگەکە بپارێزێت پێت وانە گەشتکردنیش لەگەڵ ئەوەیدا دەتوانی پەروەردەیەکی باشی لەگەڵدا بکات وایە جوانە پرسیار خۆی ئەوەیە کە دەڵێن پەروەردە بەردەوامی هەیە من خۆم لەگە مناڵەکان بەردەوام پێیان دەڵێم لە هەتا لە ماڵەوەش هەتا لە ناو ئۆتۆمبیلیش بە هیچ شێوەیە کە شتێک خوا لە جام فڕێ نادەن لە شوێنی گەشتیاری زۆر جار ینی بە ئەنقەست پێی دەڵێم کە شتێک دەخۆی پێیان دەڵێم ئەو فڕێ دەم دەرێن نا شوێنی تایبەتی خۆی هەیە جا ئەوە دەی بەردەوام بیتەوە فێریان کەی وەی گەورە بن بنە کەسێکی چاک بۆ کۆمەڵگا. خۆت گۆتت منداڵەکەم فێر کردیە ئەگە برێم ئەو شتەی فرێدەم دەرێ نا کەواتە دایک و باوک ڕۆڵی سەرەکی هەیە. 100% منال تەمشای گەورە دەکات گەورەکە چ بکە ئەوە دەکات ئەگەر شتێکی هەڵە بکەی وا دەزانین ڕاستە دووبارەی دەکاتەوە کە شتێکش هەڵە بوو پێت گۆ هەڵەیە حتمما فێر دەبی و بە دوای ئەو چاکە دەکەوێت. زۆر باش ئەگەر دایک و باوک ئەو کاتەی نەبوو ئەو مەجالەی نەبوو لەگەڵ منداڵ دابنیشێت پێت باشە بینێری بۆ چ خولێک خولی بەهێزکردنی زمان بێ خولی مۆزیقا بێ خولی پەروەردەیی بێ؟ هەر خولەک بی سوودی خۆی هەیە هەر خولێک بی جا چ خوێندن بی زمان بی قورئان بی هەموو خولەک سوودەش خۆی هەیە هەر خولەک بی جیاوازی نییە میم تۆ خۆ دەی بزانم منالت لە چ نەقسی هەیە زیاتر بەرەو ئەو خولەی بیبەی خۆ دەزی بزان. منداڵەکان لەگەڵ خوێندنەوەیان چۆنن؟ وەڵایی لە قوتابخانە زۆر باشن بەڵام لە دوای قوتابخانە من بەخۆم بەردەوام لەگەڵیان وێستا مەسەرەن کوڕێکمێ پۆلێک تەواو کردیا کتابەکەم بەردەوام لای لە ماڵەوە هەزار و پیتەش بە بیر دێنمەوە بۆی دانەبڕێ ئارێ وەڵا ئەو شتە بەردەوام. بینەرانی خۆشەویست کاک محەممەد یەکێکە لەو منداڵانەی کە ئەمڕۆ 600 کتێب دابەش دەکا بەسەر منداڵان. جا لە کاک محەممەد دەپرسین کاک محەممەد سڵاوت لێ بێت بۆچی کتێب دابەخشیەوە بۆچی کتێب دابەش دەکەیت؟ سڵاو لە تۆش بێت سەرەتا زۆر سپاس کەناڵی پێیان دەکەم من لە لە تەمەن شەش ساڵیەوە خولی خوێندنەوەم هەیە من لەوەتەی دەخوێنمەوە کە ئێستا تەمەنم دە ساڵە خولیەیەکی زۆری خوێندنەوەم هەبووە سوودێکی زۆرشم پێگەیشت نەمویست ئەو سوودە بەس بە خۆم بگات ویستم بە منداڵی منداڵانی سەر و تەمەنی خۆم و هاوتەمەنی خۆم بگات. کێ فێری خوێندنەوەی کردی؟ چۆن ئاوا عاشقی خوێندنەوە بووی؟ لە پێش شەش ساڵی و پێنج ساڵی دایک و باوکم کتێبیان زۆر بۆ دەخوێنمەوە بۆیە لە تەمەن شەش ساڵی خولیە خوێندنەوەم زۆر زۆر بوو زۆر حەزم دەکرد فێرم بخوێنمەوە بۆیە تا ئێستا فێری خوێندنەوە بووم. زۆر باشە. کێ هانت دەدا بۆ ئەوەی کە کتێب ببەخشیەوە؟ بەڕاستی یەکەم مامۆستایان قوتابخانەم یعنی یەکەم دایک و باوکم دووەم مامۆستایان قوتابخانەم وە سێیەم مامۆستا خاڵم مامۆستا بەکر بەرەبەری ڕێکخراوی خوێندنی کارە ئەو یارمەتیدەرێکی زۆر باشی من بووە. دەتەوێ لە ڕێگای خوێندنەوە منداڵان ئاشنای چ بکەیت؟ دەبێت منداڵان ئاشنای چەند زانستێک بکەم کە لە کتێبدا هەیە لەوانەیە لە وانەکاندا نەبێت. چەند کەس چەند منداڵ دەستخۆشی لێکردی هاتە لا دەڵێ سوودم لە کتێبەکان بینیوە؟ بەڕاستی ئەگەر دیتبێتتان نەونانووسینەکە بەڕاستی کەسێکی زۆر زۆر لێ ئەمەش واتای چیا کەس منداڵ زۆر زۆر حەزی لە خوێندنەوەیە ئەگە پەرەی پێ بدەیت بەڵام بەداخەوە لەم ساڵەی ئێمە یان بڵێن لەم تەمەنەی ئێمە دایک و باوکان زۆر کاک محەممەد ساڵانە چەند کتێب دەخوێنیەوە؟ بەڕاستی من تاوەکو ئێستا 200 کتێب خوێندێتەوە واتە لەوانەیە ساڵانە زیاتر لە 100 کتێب بخوێنمەوە یان 100 کتێب کەمتر بێت. جگە لە باوکت مامۆستا لە قوتابخانە چەندێک هانی داوی لەگەڵ ئەوەشدا هاوپۆلەکانت چەندێک حەزیان لە خوێندنەوە بووە تۆ کتێبت پێداون تۆ ئاشنات کردوون لەگەڵ خوێندنەوەیە لە قوتابخانە ڕۆڵت چۆن بووە؟ بەڕاستی ئەگەر ڕاست بم یەکەم جار لە خزمەکانمان دەستمان پێکرد لە دۆستەکانمان دەستمان پێکرد بۆ کتێب دابەشکردن جا بۆ هاوڕێکانم بۆ قوتابیانی قوتابخانەکەم جا بۆ منداڵەکان. بەڕاستی مامۆستایەکان زۆر بە ڕاپرسیان بە من دەکرد بۆ کتێب دابەش ناکەی تاوەکو منداڵانی هاوتەمەن و سوودمەند بن هەتا دایک و باوکشم زۆر هاندەری بوون. خوا لە سەرەتا ئەمە محەمەد لە منداڵیەوە لە تەمەنی سێ ساڵ و نیوەوە چیڕۆکمان لۆ دەخیندەوە هەر ئەو بابەتەشمان باس کردیە وەکو منداڵ بۆ تەوشیعکردنی داک و بابەکان و منداڵەکان لە سێ ساڵ و نیو ئەمە چیڕۆکمان لۆ خیندو هەستمان کرد محەمەد بە چیڕۆک خوێندنەکان سوودمەند دەبوو یانێ ئەو چیڕۆکانەی کە دەستمان پێکرد چیڕۆکەکان ئەوە بوو کە بابەتی پەروەردەیی بوو لە کۆتایی چیرۆکەکە پرسیاری تێدا بوو کە پرسیارەکان نەمحان دەکرد پرسیارەکانی جواب دەداوە. کەمەشامان کرد محەممەد هەر هەستم دەکرد تام دە چیرۆخینەوەکەی دەکا ئێمەش بەردەوام بووین بەردەوام بووین تا تەمەنی 6 ساڵی 6 ساڵی بەخۆی کتێبی دەست پێ کرد بەخۆی خیندەوە لا یزال الحمدلله گەیشتە نزیکەی 200 و زیاتر لە 200 کتێبی خیندیتەوە هەم کتێب و هەم نامیلکە ئێستا لا یزالی لە خیندنەوەی بەردەوامە. کەواتە دایک و باوک ڕۆڵی بەرچاوی هەیە بۆ ئەوەی منداڵەکەی ببێتە خوێنەر. بەڵێ دایک و باوک ڕۆلێکی زۆر زۆر کاریگەریان هەیە ئێستا ئەو ئێمە محەممەد هەم مۆبایلیش بەکاردێنی ئایپاتیشی هەیە و تلویزیۆنیشە بەدەستە بەڵام توانیتی کاتەکەی خۆیتەوە کتێبیش بخوێنێتەوە یاریش بکە و ئاوێرەکانیش بەکار بەڵام توانیتی هەنی خیردنەوەکەی لا خۆشتەویسترە لە بەکارهێنانی ئەو تەکنەلۆژیای کە ئێستا هەیە. مناڵ بناغەیە، بناغەی دروستبوونیەتی بە ڕووی ژیانێکی نوێیە، دەوروبەر بەلای ئەوە غەریبە. ئەگەر بۆ ئێمە سوودمان پێ ببەخشێ خوێندنەوە، کەواتە دوو جار سوود بە مناڵەکە بەخشێ. لە هاویندا منداڵ چۆن سوود لە کاتەکانی وەرگرێت؟ وەڵاهی گرفتی گەورەی مناڵ لە هاوینە ئەوەیە کە بەرنمەیەکی وایان بۆ داناڕێژن بە گشتی تەبان کە مناڵ بتوانێت سوود لەو پشووی وەربگرێ. زۆر جارە بینین دوورەکەوێتەوە لە کتێب دوورەکەوێتەوە لە خوێندنەوە ئەبێتە هاوڕێی یاری ئەلیکترۆنیەکان ئەبێتە هاوڕێی دەرەوە و کۆڵان. زۆر گرینگە ئێمە هەوڵ بدەین لەگەڵ مناڵەکانمان کە بەرنمەیەکیان بۆ دابنین ئەگەر ڕۆژانە لە کاتی دەوامی ئاسایی چوار سەعات لە دەوام بوون و سەعاتێکیش بەلای کەمەوە لە ماڵەوە خوێندنیان کردووە کەواتە پێنج سەعات مێشکیان بە کتێب خوێندنەوە سەرقاڵ بووە ئەگەر لە هاوینە بەو شێوەیەش نەبێ خۆ گرینگە بەلای کەم سەعاتێک دوو سەعات بەردەوامی بدەنێت چونکە مێشکش. هەر عەزەڵەیە، هەر وەکو هەموو جسم عەزەڵەی هەیە ئەویش، ئەویش پێویستی بە بەهێزکردنە، ئەویش پێویستی بەوەیە کە زیاتر فراوانی کەی، ئەگەر تۆ خۆراکت پێ نەدا، هەر وەکو لێرە ئەڵێن خوێندنەوە خۆراکی مێشکە، ئەگەر تۆ خۆراکت پێ نەدا لە ماوەی ئەم چوار مانگە مناڵ دوورەکەوێتەوە لە قوتابخانە، مێشکەکە بەرەو لاوازیە چێ. سەرەتای کردنەوەی قوتابخانە هەموو ساڵێک گرفتی گەورەی مامۆستایان ئەوەیە کە مانگی یەکەم مناڵەکان بە گشتی لە تاقیکردنەوە هەڵسەنگاندنەکان خراپن. بۆ؟ لەبەرەوەی مێشکیان بۆ خوێندنەوە بچووک بۆتەوە، لاواز بووە، هەتا دێتەوە سەر تایمی خوێندن مانگی یەکەمیان هەڵسەنگاندنێکی لاواز بە خۆیانەوە بینن. مامۆستا بەشێک لە خەڵکی دەڵێن لە هاویندا کاتی ئەوەی منداڵ بنێری بۆ خولەکان تاوەکو وانەکانی خۆی بەهێزتر بکە بەشێکی دیکە دەڵێن نەخێر هاوین کە دەڵێ پشووی هاوین کاتی ئەوەی منداڵ پشوو وەرگێ تۆ لەگەڵ کامیانی لە هاویندا منداڵ پشوو وەرگێت خەریکی یاریکردن بێ یان خەریکی ئەوە بێ خۆی فێری زمان بکە وانەکانی بەهێزتر بکە یاخود بچێتە وانەی پەروەردەیی؟ وەڵاهی هەردوو ڕەئیەکە لەوانەیە لایەنی ئیجابی هەبێ و لایەنی سلبیشی هەبێ. من لەگەڵ ئەوەیان نیم دوور کەوێتەوە لەگەڵ ئەوەش نیم تۆ نەهێلی چێژ لە پشوەکەی وەربگرێ. با لە پشوەکەشی چێژ وەرگرێت، بەڵام لە هەمان کاتیش ئەو توانایانەی کە هەیەتی نەیتوانیوە لە کاتی درێژەدان بە خوێندن لە هەشت مانگی خوێندنە نەیتوانیوە دەریبخا با لە هاوینە بواری بۆ بڕەخسێنین. بتوانێت توانای خۆی بەدەر بخا ئەوجە چ توانای جەستەیی بێ چ توانای بیری بێ چ پیشەیی بێ با لە ڕێی خوێندنەوە لە ڕێی بوار هەموارکردن بۆ مناڵەکانمان بتوانین توانایەکانیان بدۆزینەوە کەواتە بمبورە نە وای لێ بکەین دوور کەوێتەوە لە خوێندن بە یەکجاردا بڕێ بلین کاتی پشوو چونکە پشوو تەنها ئەوە نییە بخوات و بخەوێت و یاری بکە ئەوە چێژبینینە بەڵکو دۆزینەوەی توانا و بەهرەکەی ئەویش جۆرێکە لە پەرەپێدانی توانای مناڵەکە. مامۆستا بە کورتی دەمەوێت بزانم دایک و باوک چۆن کتێب خوێندنەوە لای منداڵەکەی خۆشەویست بکات؟ جوانە وەڵاهی زۆر ئاسانە بە مەرجێک ئەگە دایک و باوک کتێبیان خۆشویست مناڵەکەش هاوشێوەی ئەوان کتێبی خۆشەوێ ئێستا ئەو منداڵی کە لێرە ئەم پرۆژەی کردوتەوە و ئێمە هەمومان لە خزمەتی ئەو پرۆژەکەی ئەو هاتوینە سەردانیەکەین لێم پرسی پێشەوەی پرۆژەکەی دەست لێم پرسی تۆ چۆن لە چەند ساڵیەوە هاوڕێی کتێبی وتی لە شش ساڵی منە خوێنمەوە وتم چۆن نەبوویتە هاوڕێی ئایپاد بۆ بوویتە هاوڕێی کتێب بوویتە خوێنەر وتی لەبەرەوەی بەردەوام باوکم چیرۆکی بۆ خوێندمەوە هەر ئەوە تاکە خۆشی ئیتر فێری خولیای بە چیرۆکە کرد کە خۆی فێری پیتەکان بوو توانی پیت لێکدا وشە دروستکە ئەویش بۆ خوێنەرێکی باش کەواتە لە ماڵەوە قوتابخانەی یەکەم خێزانە لە سەرەتای ئەوەی پێشەوەی بچێتە قوتابخانە ئەتوان لە ماڵەوە لە دوای سێ ساڵیەوە گرنگێکی باش بە تواناکانی دن کەسایەتی مناڵ لەو کاتە بەدواوە دەرەکەوێت. بۆچی کتێب دابەش دەکەیت؟ نەمویست ئەو سوودە بەس بە خۆم بگات، ویستم بە منداڵی منداڵانی سەر و تەمەنی خۆم و هاوتەمەنی خۆم بگات. کاتێک تۆ بە خۆت دەرفەتێکی وا بۆ خوێندنەوە ناخوڵقێنی ناتوانی سەرنجی مناڵەکەت بۆ خوێندنەوە ڕابکێشی. تۆ لە وانەکانی باسی ژینگەی لۆ دەکەی، بەڵام کە دەیبەیە سەیران لەوێ فێری کە ژینگە پیس نەکا. ئێستا کوڕەکەی من کە کتابی دەخینمەوە بە خۆی دلەدایم دادەنیشیتن وچێمیش دەست دەکەم مۆبایل ئەویش مۆبایل لە دەستە. کتابەکەم بەردەوام لایە لە ماڵەوە هەر جار و پیتێکی بە بیر دێنمەوە بۆی دانەبڕێ. ئەگەر بۆ ئێمە سوودمان پێ ببەخشێ خوێندنەوە کەواتە دوو جار سوود بە مناڵەکە بەخشێ. سلام علیکم. علیکم السلام. چۆنی؟ باشم. با بزانم ناوت چییە؟ ڕۆشنا. ڕۆشنا ڕۆشنا خان پۆلی چەندی؟ یەکم بادەمە دوو. ئافەرین. قوتابخانە خۆشە؟ مامۆستاکانت چۆن بوون لەگەڵت؟ باش. باش بوون؟ لە ماڵەوە دایک و باوکت چەند یارمەتیان دەدای وانەکانیان پێ دەگۆتی؟ زۆر. باش بوون ئەوان؟ باش. ئەمڕۆ هاتووە ئێرە دەتەوێت کتێب هەڵبژێری؟ ئا. حەز لە کتێب خوێندنەوەیە؟ ئا. چ کتێبێک دەخوێنیەوە؟ چیرۆکە؟ زۆری نییە هەمووم حەز لێیە. حەز لە کتێب خوێندنەوەیە؟ ئا. لەگەڵ چێ کتێب دەخوێنیەوە؟ چێ لەگەڵ چێ کتێب دەخوێنیەوە؟ لەگەڵ ئەو خوشکم. لەگەڵ ئەو خوشکت؟ سلام علیکم. سلام علیکم. چۆنی؟ باشم. یاخۆ باش بیت. با بزانم چەند دڵخۆشی ئەمڕۆ لێرەی؟ دلت خۆشە ئەوڕۆ؟ زۆر؟ ئەیافەرین. دەچیە ڕەوزەی دەچیە مەکتەبێ؟ دەرمە مەکتەبێ. دەچیە مەکتەبێ؟ ها؟ ئافەرین. پۆلی چەندی؟ پۆلی یەکم. پۆلی یەکی؟ ئافەرین. دەرچووی وایە؟ بوویە پۆلی دوو؟ ئێ ئا. ئافەرین. چ دەرسەک خۆشە بەلاتەوە چ وانەک؟ تالی. بیرکاری؟ تالی. ئافەرین. گیانەکەم خوێندنەوە نەک بۆ منداڵ بۆ منیش ئێستا گرینگە من ئێستا کە دەخوێنمەوە هەروا دەزانم سەتای خوێندنەوەمە چکە زۆر زانیاری هەیە تازە لی فێر دەبم تازە دێتە بەرچاوم خوێندنەوە تا تۆ لە ژیان مابی تا چاوت ببینێ تا هەستەکانت کار بکە خوێندنەوە خۆراکێکە بۆ دەرێن بۆ مێشک بەس من دەڵێم بۆ بنیادنانی جەستە بۆ دوا ڕۆژت بۆ ڕۆشنکردنەوەی ڕۆشنکردنەوەی ڕێگەی ژیانت پێویستە منداڵ چۆن پسپۆرانی لایەنی پزیشکی دەڵێن کۆرپەڵە لە ناوسکی دایکیەوە ئاگاداری ترپەکانی دڵی دایکیتی و ئاگاداری مۆسیقایە و ئاگاداری جوولەی دایکیتی بۆیە کە دێتە ژیان پێویستە هەر لە ناولانکیەوە کە لای لایی لۆ دەکرێ ئەمە زۆرێکە لە خوێندنەوە کە گۆرانی لۆ دەگوترێ ئەمە جۆرێکە لە خوێندنەوە بۆیە خوێندنەوە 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 تا لە ژیان ماوی ناوی پشتگوێ بخەوی دەبی بەردەوام بی و و هەموو جۆرە کتێبەکیش بخوێنیەوە تاکو زانیاریەکی گشتیت هەبێ ئینجا ئەوەی کە خوا بەهرەیەکی پێدای و ئارەزوومەندی لەو جۆرێ هەری دەبژێری لۆخۆت هێزەکەت بخە سەر ئەو لقە و لێرە با هێز بە و وابی بتوانی خزمەتی گەل و نیشتیمانەکەتی پێ بکەی و بتوانی خۆت وەکو گەلی کورد بە جیهان بناسێنی برێ ئێمەش زاناین داناین بەتواناین. مامۆستا گیان بە تایبەتی لە هاوینا جگە لە مرۆڤی پێگەیشتوو گەورە بە تایبەتی منداڵ کە لە قوتابخانە دادەبڕێت بەڵێ دایک و باوک چی بۆ هەڵبژێرێت چۆن ئاشنای بکات لەگەڵ خوێندنەوەیە؟ من لێرەوە لەو کەناڵە بەڕێزەینگۆوە داوا لە وەزارەتی پەروەردە دەکەم هەرچەند کاتی خۆشی من لە بەڕێوبەری ڕاگەیاندنی وەزارەت بووم و کارم کردیە و لەوێش ئەو قسەم کردیە بەڕای من هاوینان یان وەکو دەرێن لە پشووی هاوین هیچ قوتابخانەیەک دانەخرێت لە کوردستان. دانەخرێ بۆچی؟ بۆچی؟ بۆ کردنەوەی خولە بەردەوامەکان ئەو منداڵانە دانەبڕێن نەک بکرێتەوە لە بۆ خوێندنەکانی سەر ئاسایی کە ڕۆژانە وانەکانیان خوێندووە لە بۆ خولی مۆسیقا لە بۆ وەرزش لە بۆ چیڕۆک لە بۆ مۆسیقا لە بۆ ئەو شتانەی کە پێویستن لە هەموو گەڕەکەکان تا ئەو منداڵانەی کە لە خوێندن دابڕاین ئەوانیش ناونووس بکەن بچنە ناو چوارچێوەی شوورەی قوتابخانەکە هەم دەیان پارێزین لە کارەساتی ئۆتۆمبیل هەم دەیان پارێزین لە کارەساتی خراپ و ناخۆش دووریان دەخەینەوە لە برادەر و کەسی خراپ دەچنە ناو سنوورێکی پەروەردەیی بۆ پێگەیاندن بۆ نمونە ئێستا یەک لە قوتابخانەکان با بڵێن هەندێک یاری تۆپی پێ دەکەن دە 15 20 کەس هێندێک تێنس دەکەن هێندێک سەبەتە دەکەن هێندێک لەسەر کۆمپیوتەر هێندێک خەریکی سرود و مۆسیقا دەبن ئەگەر ئەو ژمارانە لێک دەینەوە لەوانەیە دەتوانین بڵین 150 منداڵ خەریکی ئەو کارانە دەبێ مامۆستای مۆسیقا و مامۆستای سرود و مامۆستای کۆمپیوتەریش هانیان بدەن و مافەکیان بدەنێ لەلایەن وەزارەتی پەروەردەی بەڕێزەوە بەردەوام چاودێری ئەوانە بکەن و دەرگای قوتابخانەکان بە هیچ شێوەیەک لەگەر ئەوە نیمە لە پشووی هاوین دابخرێت ئەوجا ئەو منداڵەی کە باوکی ناینێری یا ئارەزوومەند نییە ئەوە شتێکی تایبەتە بە عائیلەکە بە خێزانەکەی خۆی و بەخۆیەوە بەڵام بە گشتی کۆکردنەوەی منداڵەکان لە هەموو گەڕەکەکان لە ناو سنووری پەروەردەیی پێگەیاندن ئەوە ڕای خۆمە و بە شتێکی زۆر باشی دەزانم. مامۆستا بە کورتی دەمەوێت ئەوە بپرسم منداڵ کاتێک لە قوتابخانەیە وانەکانی دەخوێنێ باشە کە لە پۆلێک دەردەچێت دەچێتە پۆلێکی دیکە ئێستا بۆ ئەوەی لە داهاتوو لەو پۆلە سەرکەوتوو بێت دەینێرن بۆ خولەکان ئەمە جۆرێک لە فشار خستنە سەر قوتابی نییە؟ من چۆن ئێستا لە یاسای هاتوچۆ پیکابەک لەسەری دەنووسرێ یەک تەن ئەگەر لەو تەنەی بارەکەی زیاتر لێ بارکەی حەتمەن ئەوە یاسایەکی فیزیاییە و. پیشەیە زیانی زۆرترە. من لەگەڵ ئەوە نیم منداڵ بە تۆبزی فێرە شت بکرێ، لەگەر ئەوەمە پەیژە چۆن دەچێ سەربان، پێچکە پێچکە یان پلیکانە پلیکانە بەسەر کەوی و لەوانەیە زۆر منداڵ هەیە مێشکی هەندێک وانە وەرناگرێ ئەدی ئەو هەموو پسپۆڕیە بۆ دانرایە لە ژیان بۆ هەمووی نابێ بە پزیشک بۆ هەمووی نابێ بە حاکم بۆ هەمووی نابێ بە پیشەکار ئێستا بڕۆ منداڵێک دەبینی هەر لە منداڵیەوە ئارەزووی شتەکە دەبی تۆ ئەو ئارەزووی لۆ بەهێزکەی بەڵام ئەتوو بێ ئێستا لە ماڵەوە منداڵەکەی خۆت لە سەفی یەک تازە تەواو بۆ کتێبی سەفی دووی بۆ بێنی و ئەو سێ مانگە هەموو مێشکی مەشغول کەی بۆ کتێبانە من هیچ لەگەڵ ئەوە نیم مامۆستای خۆی هەیە وانەی خۆی هەیە کاتی خۆی هەیە بە پێی بۆچوونی خۆی بەڵام لە پشووی هاوین و لەوەی بەڕێزت دەیڵێی ڕۆشنبیری گشتی پەروەردەی گشتی زانیاری گشتی نزیک لە وانەکانی تۆ لە وانەکانی باسی ژینگەی لۆ دەکەی بەڵام کە دەیبێ سەیران لەوێ فێریکە ژینگە پیس نەکا لەوێ فێریکە لێرە ئێستا کاغەز فڕێنەدا ئەو ڕاستە لە پرۆگرامی خوێندندا کە ژینگە پاراستنی ژینگە ئەرکێکی زۆر گرینگە باسی ئاینی بۆ دەکەی باسی دەستپاچی بۆ دەکەی فێریکە لە ماڵەوە ڕاستگۆبی ڕاستە لە پرۆگرامدایە ئەو شتانە بەڵام تۆ وەکو دەڵێن مەشقی پێ بکە پێش وانەکەی بخوێنی کە وانەکەشی خوێند ئەم دوو با بڵێم زێیە لێک دەداتەوە یان ئەم دوو ڕووبارە دەبێ بە دەریایەکی جوانی ڕۆشن ئەو منداڵە لە دواڕۆژ سوودمەند زیاتر دەبێت. چۆن خوێندنەوە لە لای منداڵ خۆشەویست دەبێت؟ منداڵ چۆن کتێبی خۆش بێت؟ چۆن خوێندنەوەی خۆش بێت؟ لێی دانەبڕێت؟ بە دڵنیاییەوە کاتێک منداڵ خوێندنەوەی لا خۆشەویستە بێک ئەبێ یەکەم جار گەورەکان ئەو ڕێگایی بۆ فەراهەم بکەن کاتێک تۆ بە خۆت دەرفەتێکی وا بۆ خوێندنەوە ناخڵقێنی ناتوانانی بە منداڵەکەت بڵێ بخوێنەرەوە یان ناتوانانی سەرنجی مناڵەکەت بۆ خوێندنەوە ڕابکێشی پێویستە لەسەر هەموو دایک و باوکەکان خوێندنەوە بکەن بە خۆراکێک بۆ مناڵەکەیان چونکە لە ڕێی خوێندنەوە کەسایەتی دروستە بێ منداڵ پێ ئەگا منداڵ بیرکردنەوەی گەورە ئەبێ توانای ئەنجامدانی کاری زۆری ئەبێ بە تایبەتی لە سەردەمی ئێستا کە سەردەمی ئایپاد و یاریە ئەلکترۆنیەکان و ئەمە ئەم جۆرە تۆڕە کۆمەڵایەتەکان و ئەمانەیە ئەمە وا ئەکات کە منداڵدا ببڕێ لە خوێندنەوە ئارەزووی بۆ خوێندنەوە نەبێ من زۆر دڵخۆش بووم بەوەی کە ئەمڕۆ مناڵێکی زۆرە بینم پەرۆشی زۆریان هەبوو بۆ کتێبەکان پەرۆشیان هەبوو بۆ ئەوەی کاتێک کە ڕێوڕەسمەکە تەواو بێت و کتێبی دڵخوازی خۆیان ببەن. بە دڵنیاییەوە ئەمە ئەمە جێگای خۆشحاڵیە کاتێک دایک و باوکەکان منداڵەکانیان بێنن بۆ ئەو شوێن بۆ بۆ ئەو مەراسیمانایە بۆ پێشانگاکان. مامۆستا ببورە بەشێک لە دایک و باوکان دەڵێن منداڵەکەم وا کتێبی مەکتەب ناخوێنێتەوە چ خەریکی کەم بە خوێندنەوەی کتێبی دیکە چ پێویست دەکات کتێبی دیکە بخوێنێتەوە ئایا بە تایبەتی لە هاویندا کە دەرگای قوتابخانەکان دادەخرێت پێت وانە کاتێکی گونجاوە بۆ ئەوەی منداڵ ئاشنای خوێندنەوە بێت جا بە چیرۆک بێت بە هەر جۆرێک لە جۆرەکان بێ کتێبی ئاینی بێ گرینگ ئەوەیە ئەو منداڵە کتێبی لا خۆشەویست بێت. ئەو شتێک کە لای مناڵ خۆشەویست نییە تۆ ناتوانانی بە زۆر خۆشەویستی کەی لە پێشتر ئەبێت تۆ دەرفەتێکی وای بۆ بڕەخسێنی ئەبێ لەگەڵ یابێ ئەبێ بزانانی مناڵەکەت حەزی لە چ جۆرە کتێبێکە ڕەنگە مناڵ زۆر مناڵ هەیە حەزی لە وێنە کێشان بێت و ئەتوانی ئەو کتێبانەی بۆ بێنی کە زیاتر وێنەیە بەمە وا ئەکات باشترین تەمەنیش بۆ ئەوەی کە مناڵ بتەوێ خوێنەرێکی باش دەرچێ ئەبێ لە سەتای تەمەنیا بێ ینی لە دو ساڵی سێ ساڵی ئێستا وەکو محەممەد کە لێرە محەممەد دەڵێ باوکم لە دو ساڵیەوە کتێبی بۆ خوێندومەتەوە ئەمە وای کردووە کە محەممەد ببێتە نمونەیەکی باش و بۆ بۆ خێزانەکەی من بۆ هیوایەم مناڵانی کوردستان زۆر محەممەدیان لێ دروست ببێ پێویستە لەسەر دایک و باوک هانی منداڵ بدەن بە خوێندنەوە. مامۆستا لە هاویندا ببورە دایک و باوک منداڵەکەی بنێرێ بۆ خولی بەهێزکردنی زمان بۆ خولی مۆزیقا یاخود بینێری بۆ خولی پەروەردەیی یاخود لە هاویندا لێی گەڕێت چی لێ بکات؟ پێویستە لەسەر دایک و باوک منداڵەکانیان. کاتێکی زۆریان لە بەردەسە بێ بۆی سێ مانگ پشی هاوینە بێ پێویستە پێویستە بە بڕوای من نازام ڕەنگە زۆر کەسیش لەگەڵ ئەمەیان نەبێ پێویست ناکە بینەری بۆ بۆ ئەو وانەکانی بە تایبەتی وانەکانی کاتێکە لە قوتابخانە دووبارە ئەبێتەوە بینێرە بۆ ئەو شتێک کە قوتابی کە مناڵەکە حەزی پێیەتی ئێجا خولی وەرزشی بێ خولی مەلەوانی بێ یان ئاشنای بکە بە کۆمەڵێک کتێب ئەو کاتانەی کە فەراغی هەیە ئەتوانێ ئەو کاتانە سوود لە کتێب ببینێ. کەواتە ئەگەر کتێبی ئەو کتێبانەی کە لە قوتابخانە دەیخوێنێ لە هاوینیشدا بیخوێنێ هەست ناکەی لە قوتابخانە بێزاری پێوە دیار دەبێت؟ بە دڵنیایەوە مناڵ بێزاری پێوە دیارە بێ هەندێک منداڵ هەیە پێویستە کات کاتێک کە تۆ ئەزانی ئاستی لاوازە کاتی بۆ تەرخانکەی بەس نەک ئەوەی تۆ وەکو ئیجباریەک بیخەیتە سەر ملی ئەبێ ئەم شتە هەر بکەی ئەبێ ئەبێ مناڵ هەوڵ بدەیت کە لێی تێبگەی ئەبێ کاتی بۆ فەراهەم بکەی بۆ ئەوەی ویستەکانی خۆی دەرخا کاتێک کە ویستی خۆی دەرخست ئەو کاتە کەسایەتی بۆ دروستە بێ خۆی بە دوای ئەو شتەیە ئەڕوا کە حەزی لێیەتی. مامۆستا کۆتا پرسیارم ئەوەیە بۆ نمونە لەو پارکانە کاتێک کە دایک و باوک منداڵ لەگەڵ خۆی دەهێنێ چەند گرینگە یەک لە وانەکان فێری بکا کە ئەوەی کە دەیخوات یان ئەوەی لەگەڵ خۆی هینایەتی فڕێی نەداتە سەر زەوی بەڵکو لە شوێنی خۆی دایبنێتن. بە دڵنیاییەوە زۆر گرنگە وەکو ئەبینین ئێمە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە وڵاتی یابان لە قوتابخانەی سەرەتاییە لە باخچەکانیان خزمەتگوزاریان نییە ئەمە بۆ واکە ئەمە واکە مناڵەکە وا ڕاهێنراوە کاتێک شتێکە بینێ هەست بە بەرپرسیارێتیەکە ئێمە ئەبێ مناڵەکانمان وا لێ بکەین لە هەر شوێنێک بوون نەک هەر لە ماڵی خۆیان هەر شوێنێک بوو پێویستەکە هەستی بەرپرسیارێتیان لا دروست بێت و ئەو پێویستیانەی کە ئەیخۆن یا ئەو پاشەڕۆیانەی کە لێیانەوە لە خواردنەکانە لێیان بەجێ ئەمێنێ بیکەنە شوێنی شوێنی خۆیەوە شوێنی گونجاوی خۆیەوە. وەڵای زور دڵخوشم هەرو روژە جومعەیە و هەردوو منداڵیش منە ئینای قسمەت بوو رزق بوو ئەلبەتە تەماشای ڤێ بەرنامە هون گوش بکە. چەند گرینگە بۆ نمونە ئاوا لە ڕۆژەکانی پشوودا منداڵ لەگەڵ خۆت بێنی بۆ پاڕێک بیبەی بۆ گەشتێک بۆ سەیرانێک بۆ ئەوەی ئەویش جەوێک بگۆڕێ کەشێک بگۆڕێت. بالضبط پێویستە جەوی وان بێتە گۆرین چەنکو پشتی مەدرسە تەواو بیت پێویستە روژ جومعە منداڵا بیننە دەرڤە روژ جومعە خاسەتەن جەوی وان بێتە گۆرین بەهارە الحمدللە جەو خوشە و بوان باشترە جەوی وان دێتە گۆرین بەلێ. لێرە بەدواوە دەرگای قوتابخانەکان دادەخرێ. چەند گرینگە دایک و باوک گرینگی بە پەروەردەی منداڵ بدا لەم هاوینەدا بۆ نمونە بینێر بۆ خولێکی پەروەردەیی خولێکی بەهێزکردنی زمان. وەڵڵاهی زور پێویستە یانی هەر حالەتەکی پێویستە دایک و باب هاریکاری منداڵا بکات چ بنسبەت پەروەردەکردنی زبان بیت آن چه وەکی گوتی حالەت بوو گەریان و گەشت و گوزار و جەوان بێتە گۆرین پێویستە دەبی ئەو حالەت عەزیزم. چەندە منداڵەکانی خۆت هان دەدەی بخوێننەوە خەریکی خوێندنەوە بن کتێب بخوێننەوە؟ زور یانی چون ئەو خیندن بوو پاشەروژە وان باشە چەنکو پێویستە ئەویش ئەو خیندنە بەردەوام بیت کە ساڵ بە ساڵ زەوق وان معلومات وان زێدەتر بیت بنسبەت بوو لای دەرسێ کە ئیشەڵا ئەم ئومیدوارن هەر ئەو پێشکەمن چون ژیان هەر بووانە دە پاشەروژان تەئمین بیت هەر وەڵا. تۆ زیاتر لەگەڵیان ماندی یان دایکیان؟ نا وەڵا زیاتر دایکیان ئەمنیش بەس بنسبەت دایکیان زیاتر ماندیت بیت ئەرێ وەڵا. زۆر باشە کەواتە گرینگە لە هاوینیشدا منداڵەکان لەبیر نەکەین خەمی پەروەردە و پێگەیاندنی منداڵەکان بخۆین لە ئەستۆی ئێمەیە. وەڵا ئەرێ وەڵا لە ئوسوی ئێمەیە یعنی پێویستە یعنی گەلە خەمخواری منداڵا بن هەر حالەتێک چونکە منداڵ فەقیرێ کێم و کاسری هەی ئەو کێم و کاسری ئەو دەمینی سەر باب و دایک هەر تشتێک پێویست بیت پێویستە بوان جێبەجێ بکەن. بۆچی کتێب دابەش دەکەیت؟ نەمویست ئەو سوودە بەس بە خۆم بگات. ویستم بە منداڵی منداڵانی سەرو تەمەنی خۆم و هاوتەمەنی خۆم بگات. کاتێک تۆ بە خۆت دەرفەتێکی وا بۆ خوێندنەوە ناخوڵقێنی ناتوانی سەرنجی مناڵەکەت بۆ خوێندنەوە ڕابکێشی. تۆ لە وانەکانی باسی ژینگەی لۆ دەکەی بەڵام کە دەیبێ سەیران لەوێ فێری کا ژینگە پیس نەکا. ئێستا کوڕەکەی من کە کتابی دەخینمەوە بە خۆی دە لەدایکم دادەنیشیتن وچێ منیش دەست دەکەم مۆبایل ئەویش مۆبایل لە دەستە. کتابەکەم بەردەوام لایە لە ماڵەوە هەر جار و پیتەش بە بیر دێنمەوە. بۆی دانەبڕێ. ئەگەر بۆ ئێمە سوودمان پێ ببەخشێ خوێندنەوە، کەواتە دوو جار سوود بە مناڵەکە بەخشێ. بەڵێ ئازیزان و خۆشەویستان لە پشووی هاویندا کاتێک کە قوتابی لە قوتابخانە دادەبڕێت. زۆر گرینگە دایک و باوک بینێرێت بۆ خولە پەروەردەییەکان بۆ ئەوەی ئەو منداڵە لە ڕووی پەروەردەیەوە زیاتر و زۆرتر پێ بگات و هاندەرێکی باشی ئەو منداڵەی بێت. ئەمڕۆ ڕۆژی ئەوەیە دایک و باوک خەمخۆرێکی جدی منداڵەکەی بێت، چونکە خۆمان دەزانین چ فشارێک هەیە بۆ ئەوەی منداڵان، گەوران بەرەو ئاڕاستەیەکی خراپ ببردرێن. بۆیە دایک و باوک ڕۆڵێکی کاریگەری هەیە تاوەکو لە ڕێگای کتێبەوە و لە ڕێگای کتێبەوە منداڵەکەی ڕۆشەنبیر بکا، منداڵەکەی ئاشنای کتێب بکا تاوەکو قسەزان بێ، زۆرزان بێ، زمانزان بێ، ڕێزی گچکە و گەورە بگرێ. جا ئەگەر چوو بۆ شوێنێک ژینگەی ئەو شوێنە بپارێزێت. بە گشتی دایک و باوک دەتوانێت ڕۆڵێکی بەرچاوی هەیە لە پێگەیاندنی ڕۆڵەکەیدا. تا پرۆگرامێکی دیکە بە خوای گەورەتان دەسپێرمە شاد و کامەران بن. خواتان.